بەپی هەموو پێوەرەکان میدیای کوردی لە دۆخێکی زۆر خراپدایە و لە بەرامبەر کەمتەرخەمی و سادی دەسەڵاتە میدیای کوردیش کەمتەرخەم و سادێکی گەورەی تێدایە هەم بە ئاراستەی خزمەتکردنە سیاسیەکە و هەم بە ئاراستەی پەروەندەی و ئاراستە کۆمەڵاتیەکەی بۆ ئەبینین لە تێگرایی ئەو بە سیمینار و بابەتە زانستیانی بەرامبەر لەسەر میدیای کوردی پێشکەشەکرد ئەمە یەکێکە لە ڕەخنە قوڵەکان کە لە میدیای کوردی ئەگیرێت کە نەیتوانیوە ڕۆڵە ئەرێنی و ئیجابیەکەی لەسەر کۆمەڵگای کوردی بگێڕێت بێگومان دەسەڵاتدارێتی لە حکوومەتی هەرێمی کوردستان دەسەڵاتێکی دیموکراتی نیە دەسەڵاتێکە دژە ڕۆژنامەنووسە و دەسەڵاتێکی مەترسیدارە نەکرد بۆ سەر ئازادی میدیا بەڵکو بۆ سەر ئازادی ئینسان و سەر ئازادیە کۆمەڵاتیەکان بۆ سەر ئازادیە سیاسیەکان بە شێوەیەکی گشتی و بڵاوبوونەوەی ئەو ڕاپۆرتانە هەمیشە ئەوە ئەسەل بێنێ دەبێتە بەڵگەیەک کە ئەم دەسەڵاتی کە لە هەرێمی کوردستاندا هەیە دەسەڵاتێکە ماکەکانی بەرەو بوون بەرەو دیموکراتی بوون و ماکەکانی بەرەو دەسەڵاتێکی مەدەنی تێدا خامۆش